سڵاو لە بینەرانی کەناڵی دیمەن تیڤی ئەم کاتە و هەموو کاتێکتان باش خۆشحاڵین بۆ ئەم هەفتەیە لەگەڵ ئەو برا موزیسیانانە گەڕاینەوە میوانی ماڵەکانتان بۆ ئەم هەفتەیە میوانێکی ئازیزمان بانگێش کردووە دەنگێک پڕاوپڕ لە جوانی دەنگێک پڕاوپڕ لە هەست ئەویش کاکە حوسێنی خۆشەویستە لە شاری زاخۆ زۆر بەخێربێ کاکە حوسێنی عەزیز کاکە حوسێنی عەزیز هەر لە شاری زاخۆ تاوەکو پایتەختی هەرێمی کوردستان زۆر زۆر بەخێربێ سەرچاو ئاوادانت کردەوە پرۆگرامی دەنجی زوڵاڵ و کەناڵی دیمەن تیڤی gelek spas خوشحالم که اسفاتیم برنامه و گلوان موزیک جنت gelek هێژە و کارمەندی خۆش ساغبی هەر هەبی کاکە حوسێنی عەزیز کاکە حوسێن ئەگەر خۆت بەیەمە و بەو بینەرە ئەزیزانە بناسێنی gelek spas ناوی من حسین پیرە کوڕێ خەڵکی زاخۆمە دەرچوێ زانکوێ موزیکێمە و ئەڤرکە بەرنامەیە میهمانم gelek دڵخۆشە کاکە حوسێنی عەزیز دووبارە زۆر زۆر بەخێربێ کاکە حوسێن بە ناوی خۆمان و بە ناوی پرۆگرامی دەنجی زوڵاڵ و کەناڵی دیمەن تیڤی و بە ناوی ئەو برا موزیسیانانە پیرۆزباییەکی گەرم ئاراستەی خەڵکی زاخۆ و جەنابەت دەکەین بە بۆنەی بوونی بە ئیدارەی سەربەخۆ gelek spas ئەمیش بناوێ زاخۆ سپاسیەوە دکەم بۆ ڤیان و دڵسۆزەوەک و بۆ خەڵکی مێ زاخۆ و دەڤەرێ کاکە حوسێن جان خەریکی چی ئێستا لە زاخۆ پشتی من زانکۆ دمایەکیناتی ئەس چمە زاخۆ وەکو مامۆستای موزیک لە قوتابخانەیەکە تایبەت داوامت بکەم و دیساژی گەل هەندێک هەواڵێت مەیت ئەکادمی مە هەوڵدا ئەم هەندێک خۆڵێت موزیکی وەکن ئەم بشین خزمەتەوەم بەهرەمەندا بکن ئەوێت حەزە موزیکین حەزکن فێری موزیکی بن و ئەم بەردەوام کار بکەن دیساژی گەل هەواڵن گەنج و هونەرمەندێت مەیت زاخۆێت مەزن پەیوەندیەکە گەلک باشە و کارێت هونەری ئەم گەلک هەوڵەتن بزاوەک هونەری باش وی باژیری هەبێت هەر ساغ و سەلامەتی و سەرکەوتی بن بەبزانم کاکە حوسێن و کاکە نوێر بێکەوە قوتابی بوون لە کۆلێژی هونەر نوێنەر زۆر کوڕێکی زیرەک و خۆشەویست هەموو برادەرەکەن لەگەڵ کاکە حوسێنی عەزیز دەچینە لای بەرهەمی یەکەم ئەگەر جەنابەت ئامادە بێ و برایانی موزیسیانیش ئامادە بن دبي ورم بخازي كيشي قلب دارا جوزي دبي ورم بخازي دلي بابي تناخازي تنادن من تنادن من دلي بابي تناخازي تنادن من تنادن من تنادن من دلالامني تنادن أخبر خامني تنادن شهري نامني تنادن من تنادن من تنادن من دلالامني تنادن أخبر خامني تنادن شيرين آمني تنادن من تنادن Kanlar havda gullar Tez kıştım derduklar Geçi kanlar havda gullar Tez kıştım derduklar Tu aşiri eji khulam Tenadın min tenadın min Tu aşiri eji khulam Tenadın min tenadın min Tenadın min delalamne Tenadın ahber khamne
تنادن ساغبی کاک حسین سپاس ساغبی گلک دەست خۆش سپاس کاک حسێن ئەو دەنگەت هەر ساغ و سەلامت بێ ئینشاءالله گلک سپاس کاک حسێنی ئەزیز وەبزانم یەکێک بوو لە ئەو گۆرانیەکێک بوو لەو گۆرانیانەی مامۆستا بێتۆ جان بیت جان هنرمندێکی مەزن بەتاکید هنرمندێکی دەنگخۆش تاکید جێ شانۆزیەمە کوردە هەمیانە ساغبی گلک سپاس کاک حسێن جان وەک هەر دەڤەرێکی کوردستان مەسەلەن شێوازی گۆرانی وتنی جیاوازی هەیە مەسەلەن لە هەولێر مەسەلەن حەیران هەیە بەڵێ لای منتیقەی هەورامان سیاچەمانە هەیە مثلەن لای بادینان لاوک هەیە لاوژە هەیە حەیرانۆک هەیە جا ئەگەر جەنابەت بتوانی کۆپلەیەکی بچووک لە شتێکی فۆلکلۆرمان پێشکەش بکەیت ئەر فلکلۆری پێشکەش دەکەون گرنگ نییە ئەوی زاخۆ بێت کەش تەمام، ئۆکەی. تاوە ئەوە لەسەر خەدری برادرانش هەر ساغبی. با سۆڵ بێتن بەیات Aylekene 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 ay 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 Geli gündiyano cirana mugusin go bedere ve malmiyatel anta bil cezire tak tak ravan tızgidi هات يا سر ترازيا ظل برفرات قالي جوانا جحيلة قند مكار زواج خونه كري قدي بلا رابط لو أمفشني هاي لكني واي لكني واي لكني هاي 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 أي ساغبي أي ساغبي أي بخير يا أي بيجي كاك حسيني عزيز كاك حسين شتيش إجازة شمان بيش كشكا أخير من يزاني تيبو خقرتي يارك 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 أخير من يزاني تيبو خقرتي يارك يارك اگر جم چتر بل تسد پی روز بن بارک بن بارک بن بارک اگر جمن چتر نبا إنشالله كل حل بالكبه ما نبا بتدا يا رسال جارك جارك سال جارك أي بيجي كاك حسين أي بيجي ودەنگەت هەر ساغبی دووبارە لە زاخ و کادەلال هەتاوەکو شاری هەولێر بەخێر بێت کاک حسین جان چەند زۆرە حەیرانێکمان هەیە چەند زۆرە شێوازی حەیرانمان هەیە ولاوک مەسەلەن لە بادینان چەند زۆر هەیە ئەگەر زانیاریت لەسەر هەبێ هەر لاوک هەیە بەیزوک هەیە گەلە لاوژە هەیە لاوک و لاوژە هەردووێکە بە باکوور بدەنێمە خەڵکی بەیان بێ لاوک و بەیزوک زۆر تایبەتە ئەوەش بدەنە حەیرانوک ئێمەش حەیرانوکمان هەیە حەیرانوکتان هەیە بەڵام حەیرانی ئێمە بێات زانین گۆ عەجەمە نە ئەوە ئێمە حەیرانی گۆرانی حەیران تایبەتە گۆرانێکی تایبەتە بە عەجەم دەڵێن بەس ئەوەش حەیرانوکە وەکو مەسەلەن لەسەر هەموو قاڵبەکانی مەقامات هەیە مەسەلەن لە بێات و حیجاز و ڕاست و شتانە هەیە وەکو حەیرانوک بەڵێ بەڵێ چونکە لێرە تایبەتە بە مەقامی بێات حەیران زیاتر و نییە مەمسا بێیار زیاتر حەیران لەسەر حیجازشان هەیە ئێمە دا بەیات و حیجازشمان هەیە
يعني لو كي بيوت منها وحجاز شهية هەرساغ بی کاک حسێن جان بس ساغ بی. قربان کاک حسێن ئەگەر ئیجازە هەبێت و برایانی موزیسیان ئامادە بن دەستمە لای گۆرانیەک مني زور خوش حال دبن ساغ بی. قدر دنگتب دمك يا رال ما تخاموش لو ما برسن ما استسرخوش قوم لخوشيشين دور خصو تاوى هوالي دنيا لبير توتا قوم لخوشيشين دور خصو تاوى هوالي دنيا لبير توتا نازانم دنیا روشه یاشاو دل پر لراخم تاون بخواه یادگار یکانت هر لدل مایا فرمشی تاون وکو دریایا یادگار یکانت هر لدل مایا تاوم وكو دريايا دمك يا ران ما تخاموش لما برسن بو ما استسرخوش خم لخوشيشين دور خصو تاوى هوالي دنيا لبير توتا خم لخوشيشين دور خصو تاوى هوالي دنيا لبير توتا ما شاء الله دەستی برایانی موزیسیان خۆش بێت بەڕاستی زۆر زۆر پاڵپشتی ئێمە و ئەو گەنجانن دەست و پەنجانەتان هەرساغ بێت ڕێز و سڵاومان هەیە لە بۆ هونەرمەندی ئەزیز کاکە سەرکەوت سەید بەڕاستی گۆرانیەکی جوان بەڵام داخی گرانم دەمێکە ئونا بە هیوایم ئەویش بگەڕێتەوە ناو ساعی هونەری کوردی و خزمەتی هونەری کوردی بکات زیاتر ئینشەڵڵا کاکە حسێن گیان روحك سەرسامی کامە گۆرانی بێژی والله بيتوت جان زور تأثير لما كردا بس اياس اردوان تحسن طا هنرمند دمي دفري خطاب خانه انا قال جرينج بوما بەتەکیت طبعا ئەدەتوانی کۆپلەیەکی ئەیاس پێشکەشمان بکەی ئەگەر ئامادە بی لا خزمة بزيك انت زرابن وكريحانا دابدابن هوي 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 بريك انت تخنابن جيان بري
ریحانا داوداون هوی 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 بریکن تدخناون جیان پری گلاون هوی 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 اوان شمان گرینه جبر خملا تجیانه اسمرا بجیانه شاف لشا بجیانه حسن هزاران نواشنا هزاران سلااو لجاني عفوا. باشي هنرمندي عزيز كاكا اياسو كاكا اردوانو كاكا تاسينتها براستي مدرسي بادينانا اما تاوكو مردن شان ازيان بيو اكين هزاران سلااو لغوريان كاكا حسين جان عبد القاهر زاخوي وبلند ابراهيم لنيوان او دوانا كاميان هل دبجيري والله هر ایک تایبت من دی خواه هی بالضبط. مثلا بلند اختیارات جان و من بس راستی عبدالقاهر چونکی کسی نزدیکی منه و کسی گلک هجا هاوريتا مثلا هاورینی و کما مستاق دبینم ريز هنرمندك عزيز اسلامان خدمتك مازن بو هنري كردي لبو هردو كردوا هنرمندي عزيز كاكا صافي عبد القاهر زاخوي وكاكا بلند ابراهيم كاكا حسين جان اگر بويته هنرمندێکی دیاری گۆڕەپانی هوەری کوردی بڕیارە داواکارەکانت لە کوردستان بکەیان لە دەرەوە اكيد از الكردستان كم چونكو افرو كامل بين موزيك جاين قالك زيرك الكردستان هاي طيبه جي الهوليره جيشان ازيامه و اسيفي دارم همي هنرمندت ماجي القال موزيك جاين ميت كرد كارت خابكن هەر سەرکەوتبی کاکە حوسێنی عزیز بەو هیواین جەنابش ببی بە یەکێک لە ئەستێرە دراوشاوەکانی ناو هوەری کوردیدا کاکە حسێن جان چ شتێک هەیە ڕۆژانە دڵتوندت بکەیان دڵتەنگت بکە والله موعد هاكات چونكو ايشم اوايا يعني كسك لكاتي خوينايتن خوشني بيتك داش کاکسێن ئەگەر برایانی موزیسیان ئامادە بن و جەنابشت ئامادەبی دەچینە لای بەرهەمی دووەم خوش حال دبن گشوانی کست و زیکا برسید خوی جانان قربان در تجلکین بی خوزیاری ست خوزیکا گشوانی کست و زیکا برسید خود شیمرن هوا امر مایی گوری تبا آباششت ناصر من بروندکن چابنت بالله پاشی مرن هوا امر مایی گوری تبا
كفني من هيدا العالم جيكي راسي الوجدات ساغبی سپاس ڕحمە کاک حسێن جان ساغ و سەلامەت بی سپاس لێرەوە ڕێز و سڵاومان هەیە بۆ هونەرمەندی عەزیز وەبزانگۆرانکی ئیسلام زاخۆی ئیسلام زاخۆیە و گەلێک ڕێز و سترانێک سڵاومان هەیە بۆ تایبەتە هونەرمەندی عەزیز ئیسلام زاخۆی گەلێکە سپاس ئەم سڵاوێت مەجی بۆ ئیسلامی نوکەل ئەڵمانیا و سترانێکی گەلێک تایبەت ئەس حەجت کەم ساغ و سەلامەت بی من شێشێکم لەوانەی کە زۆر هەواداری هونەرمەندی گەورە ئیسلام زاخۆی کاکە نوێنەر گیان کاکە نوێنەر بەسەرهاتێکی خۆشمان بۆ بجێڕەوە دەمەکە پێەکەنی مایکەکەت کەمەک نێزیکەوە کاک نوێنەر والله كاك كارمن بقرآن استيت مناح يعني ده بخو حاسس كده باشە تو کاکە نوێنەر لە کاتی پرۆڤەیە هەموو نوکتەیە جێڕێ هەموو پێکەنینە ئێستارێکە لە آخر كادي بروفا مثلا كان مايك اللي بوده يجي فيش كاميرا وش تكدب زيادة اللي بوده بس استعبد زي وتصوير ممكن بخوا يعني اشتيت شوية من كده شعرك كان فيش کاکە نوێنەر لە زیاتی نوکتەکە پارچەیەک میوزیکی خۆشمان پێشکەشکە أو ئەوە باشە بس کاکە نوێنەری ئەزیز ئەو 250 هەر ساغبی مامۆستا بەیار دەستەکانێتش خۆش بن ساغبی کاکە حسێن جان دێنەوە لای جەنابەت کاکە حسێن بەسەرهاتێکی ناخۆش کرد لە ژیانت ڕوویدا بێت وڵی سەرهاتی هەرە نەخۆش لە هەولێرە دەمامت خواندی لزان کوێمە هەواڵت ینی مەرحەلەیەک سێ هەواڵت خوێمەش دەزان مەرحەلە دووکۆک جێگر مستەفا ڕەنجەڕۆ هەواڵت گەلێک عەزیز بین مە پێک بەت خواند تش دەزانەوان حەتەن و گەژی ینی جار تێدە هەزرامە چیرانە شماش بیر بکەم ینی بۆ من کۆچکردنەوانە بۆ من گەلێک خەمەکە ینی ڕاستێ ڕۆحیان شاد هەزاران سڵاو لە گۆڕیان کاکە حسێنی ئەزیز دەنگ و باسی ئەوە هەیە لە زاخۆ بەنیازی پەیمانگایەکی هونەرە جوانەکان دابمەزرێنی دەمەکە و فیتیوی في زاخۆ پەیمانگا هونەرە جوان هەبێت ئەمشین بژن زاخۆیەکیش مەزنترین قەزایەت عێراقیە بەس دەلیڤە نەبی لێ ئەڤروکە هەندێک هەوڵەتی نەدان و پەیمانگە هەیە هونەری جوان زاخۆڤەکن هێویدارم زیترین دەم بێت ئەڤەکردن و بەهرەمەندی زاخۆ فێرخوازتوانە استیفادەی جێ بکەن بنە کادر پەروەردێ بشین خزمەتە ملەتی خوا بکەن کۆمەلگای بکەن ئینشاڵە سەرکەوتووە بن ئینشاءڵڵا کاکە حسێن جان دەنجی زۆر خۆشی لێ زاخۆ بەهرەمەندی زۆر باشی لێ ژەنیاری زۆر باشی لێ زاخۆ وڵی بە حکمیەوەی کە سروشتی زاخۆ ڕێبار نێزیکی سەرسنۆرە نێزیکی تورکیا ڕۆژ ئەنی ڕۆژ ئاوایە باکوورە ئەو تێکە لە ینی خەڵکی زاخۆش خۆی زۆر هونەر دۆستن
لەگەڵ هەندێک بالضبط. زۆر تێکەڵاوە بالضبط هەر سەرکەوتوبی زۆر سپاس. دووبارە ڕێز و سلااومان هەیە لە بۆ خەڵکی زاخۆی زۆر ئەزیز سپاس. ئەگەر ئیجازە هەبی کاکە حوسێن دەچمە لای بەرهەمێک ئەگەر برانی موزیسیان ئامادە بن دلم توزه توزه هوری لملانا لوزه وی دلم توزه توزه هوری لملانا لوزه بس کم و جور سرینا زهنم دشت گوزه بس کم و جور سرینا زهنم دشت گوزه خالچی نامم کردوما شیرنا ببینی شکریا آوری لمن پرداوا صد ماشالله با مکریا آوری لمن پرداوا صد ماشالله با مکریا بالاکت بر زواج بیداخی رو بالاکت بر زواج بیداخی رو خدا دیزانی دیزانی من عاشق بتو من مبتلى بتو دك مال باب من نصرين داني شاتر تر بكرين دك مال باب من نصرين داني شاتر تر بكرين كارن ماليان شوي بهودا لجيا كردي بدكارن ماليان شوي بهودا لجيا كردي اي شويتا تو بياني بس كم بوبكا بسارين درد المالي دنيا كلاقاتو خن شيرين درد المالي كلاقاتو دەستان خۆش هەزاران سلااو لە ڕۆحی پاچی هونەرمەندی گەورە مامۆستا حەسەن زیرەکی خۆشەویست ئەوە یەکێک بوو لە شاکارە جوانەکانی مامۆستا حەسەن زیرەکی خۆشەویست کاکە حسێنجان لەگەڵ گۆرانی سۆرانی چۆنی والله گوهداریاتکم بەس ڕێگە گوتن گەلە خراپە خراپی زیاتر هەواداری چی لە گۆرانی بێژە سۆرانیەکان گوێ لە چی ئەگری والله زیاد عسات اردلان وکر ادنوکجی کا گوران ساله گلک هنرمند دەتوانی کۆپلەیەکی بچووکی سۆرانیمان پێشکەشکەی والله خم حاضر نکرده خۆت بین حاضر گله نەکرد. سورانی گورانی زور خراب مراستی تەمام زۆر باشە کاکە حسێنجان وەکو کار و کەسابەتی ڕۆژانە جگە لە ئەو فێرگەی کە داتانناوە مثلا قوتابیان فێرە میوزیکەکەن و فێرە گۆرانی گوتنەکەن کاری تر بەچی خەریکی والله هر مکتبک اهلیه لویر دامت کم و ام نزدیکی هنرمندت می زاخوی است دنگ پاش ماشالله مگلک الخلق زاخوی هی دنگ تان خوشم بس وکی فرصت کو بجن قضا باجره که بچی که
راگهاندن ویره گلک ما و بالضبط. کو فرصت اف نو دنگه ورنگرنه هنرمند گلک باشن ام پیک و گلک جا کارت هنری و کو سر است باجری پیشکش کن نیزی که وانا مراستی هر دستا کارت هنری و برادران دیجیت گرایکام و نکل بیجن حوالت کردم بالضبط دستان خوش بی مرسی. كاك حسين جان لقل زقل مثلا لا لا زماني كردي دايك مثلا بس زماني يشتر قراني علي بعربي بتركي والله مثلا من بوستران هر بترس مجيل عمري موسيقي بيم بس جنياري عمري عودي شو بزعل جنياري عودي ما دي بدا خازي واكو ام هاتاك بس شهرزاي بقدري ام هر مجالك استفادهش ستايل موسيقى عربي ورقتي تركيجي بس واكو قوتن راستي باشني نه هیوی دارم پدر کار سر بکن و اي ناتواني كوبليجي تركي ماله بو اكيد برنگيجي من قلت اكيد استشم كورا هر دبريشتك ماله بو بري والله بخوم توش اه ناقم بري هكا كلمس نه بخوم توش ناقم نه و ایازم قول باشم نقول بجاوش بلا تا نهاية نالم يلا كاك حسيني عزيز قوتمان مشغولي كاروباري هنرين لغندره روجانا ايوه لقل هنرمندانا كو ابنا ولا لا لزاخو زياتر باسي هنر كان باسي جانا كان باسي تشي كان والله بيسردم هندي جانب زحمت كتي بتر بحث الجانه مخابن ام بيجن اختي غيرانه كابوري هبتن جانا خلقي باش نبتن روشا هنري جي باش نبتن اكيد بحث هنري تذكرن بس قشتي يعني هن جيان قاشت استك وسك وبتر بحث الجانه تذكرن افريكا بالضبط خو ان شاء الله دوري لو نخوشي انا الحمد لله شكو زيادة قلقان جامع المكتبة مع الدوري وانا الحمد لله فتر بقارت هنري ومجيلة بس تا قلت بقشتي من قلت بقشتي في رنگية صاغبي كاك حسين جان شتيجي تركي لنا قوتين عربي شت نقو والله شتيجي بعدين انا بقول باشا الصول ما مستا هی جان هی جان هی جان هی جان خیر مراد کا خود را شب شب سحار سر سبه هی جان خیر مراد کا خود را شباب شنبه سهارا سر سبه و زرابم تلك لكامل مني هي جان هي جان هي جان اولو دلالا دل من نازك اسمر خوين شيرنا ولا جرقو دلو هنا واقدي لول متخاتنا لولو هي لولو هوري رجو يو يو طاري لراسري كلاز نارا مردينة هوري رجو طاري لراسري كلاز نارا مردينة قبقبا كوي قوزيل ويوارد خينا سر ليلي جيرانا قوتاو كيبو او كينابو لما
أجا كنت جيرانا كنت أبكي وأبكي نبول من أزيد بيجم حكيم لقمان بوات الدفمان حتى دفمان دەستی تۆش خۆش بێ کاک حسێنی عەزیز سەرچاوەدڵەکەم کاک حسێنی عەزیز ڕۆحەکەم یاخوا هەر لە زاخۆ هەتاوەکو شاری هەولێر لەسەر چاوی ئێمە بێ زۆر سپاس بەخۆڕە کاک حسێنی عەزیز وا پەیتا پەیتا بەرەو کۆتایی پرۆگرامە چین دواوتەی جەنابەت بۆ ئێمە و بۆ ئەم پرۆگرامە و ئەکید بۆ کەناڵی دیمەنتی سپاس بۆ کەناڵی دیمەن تیڤی gelek spas bûte gelek dilxweş bîn ku hevalekî ezîzî û nêzîkî serdaxwaziya te gelek dilxweş bîn یاخۆ بەخێر بێ dîsav dîtina van mamostayê gelek hêja gelek ezîz xweşhal bîm hêvîdarim ev bername berdewam bin û serkeftinê bi we dixwazim îşillah her serkeftî bin ساغ و سەلامت بێ ئێمەش ئامانجمانەوەیە ئەو گەنجە دەنگ خۆشانە کە تاوەکو ئێستانەکە دیار نەکەوتن لە نێو گۆڕەپانی هونەری کوردیدا بانگەشتیان بکەین و پرۆگرامی جوانیان لە بۆ بکەین خۆشەویستان و ئازیزانی من بەم شێوەیە دێنە کۆتایی پرۆگرامەکەی ئەم هەفتەیەمان بیرم نەچێ سپۆنسەری جلوبەرگەکانم بای ڕەواندز لە بازاڕی عوسمان مۆهەندیس نهۆمی یەکەم لە شاری هەولێر تا هەفتەی داهاتوو تا پرۆگرامێکی تر تا دەنگ خۆشێکی تر بەخوای گەورەتان دەست پێرم و خواتان لەگەڵ کوردستان هەر ئاوەدان بە کۆتا گۆرانی کاکا حوسێن کۆتایی بە پرۆگرامەکەمان دێنین فرم کاکا حوسێن بخون بوی همی گوا دل من بردان رون که شوا کلگیری کت نوا ند بوی بیگ نزوا کلگیری کت نوا ند بوی بیگ نزوا Bekir Guddireva Esişar bim gero şabah Nedi buy bik ne zabah Esişar bim gero şabah Nedi buy bik ne zabah